های چۆنن؟ ئەی بابا لێوم جەماعەت کونە باش نەحواڵتان دەنگ و باستان. تەبعەن ئەو بەس خەونە بوو کردیتم. 5 دەقە نووسیمە، نیو سەعات بەخەبەر بووم. نیو سەعات نووسیمە، 5 دەقە نووسیمە، ینی ئەو کردێ 35 دەقە. گوت خوارد، گوت خوارد، ئەو ناو پۆستای دەکرد. طبعا تازە یەک فاولم دا لە مەطعەمی، هەر بەخۆم پێ دەکەنیم. لەباتی برێمە کابرای شیشە کەبابی بینا لەگە برنجی لەسەر برنج، گۆتم شیشە برنجی بینا. طبعا تازە یەک فاولم دا لە مەطعەمی، هەر بەخۆم پێ دەکەنیم. لەباتی برێمە کابرای شیشە کەبابی بینا لەگە برنجی لەسەر برنج، گۆتم شیشە برنجی بینا. وای مردم، مردم بۆ نوکتەی حەمەی کە زۆر بە قۆت و پسام پسام چەسپی دووقلی. سوکا ئەوە چێوە؟ السلام عليكم، هلا هلا دادا دادا دیلوان جزء پیرۆز نەکردیام. مامە کرد باس نابەکە، زۆر تاخیر نەکەین، ببورن. دانیشت دانیشت، سوس چییە؟ باش حواڵتان کوا؟ برنایە کە تەلەفۆی نایە، بخۆم دای مەوجودم، هەر مەلا مەوجود مەشهورم زۆر. ئەرێ وەڵا هەبلادەوە، چۆنی؟ جەزت خۆش کردیا؟ خۆشە برا حارەیە، برا حارەیە، شتێکم بزر کردیا. لەسەر زمانیەوەی داڵۆ نابی. کابرێ برێ، ئەوەت بردبوو، وڵای ئەڵاوەیە ئەوەت بردبوو. Download نەکرایە، کیبۆردەکەی تێدا نییە. گوتم برێ میران، ڕستەکم پێ گوتم برێ میران لەگە میرانی چوونە سەفرێ سایەق کۆستەرەکەش ناوی میران. کابرێ دەوە بردەی ڕێی تێدا نییە. ئەگە میرانی چوونە سەفرێ، ئەوە سایەق کۆستەرەکە ناوی میران بوو. ڕا دەبتە ئەوە دەبتە یابانی، کۆری یابانی. والله دنیات بۆ پێڕانە کردم. دوورە بە قورانە بە تۆ هاتمەوە دەدمان بەخۆ پێڕانەگەیشت. قەینە قەینە ویان. ئەرێ بۆ. قوربان دەم. یا. ئێستا ئەوە یا گۆران تا دانەوەی خۆشەویست بە قوربان دەم. ئەرێ. چاوتان ماسەکەم نا تا دیتنەوە دانا مشتە. بۆ دیا چووی تۆ ئیسراحەت. ئەوە. وتم بانەسمە. هەموو برادرانە، کاک بەشداری ئەزیز، قوربان دەم. بەشدارماندی. هەلو جەماعەت. هەلو جەماعەت، شفتیا والله زەیشکا. مەکە لەسەر زلەیە بڕۆ. ئەرێ والله سوێرە دەیگەمەی بکەن دەی. قورآن ها بەس موبایل سامسونگ. تکدی بووم. ئەی مار خرانێ، قەت جارێکت ڕانەبی. تەواو حەق. شێرە. نا نا، بە قورآن نا. ئێ گەمە ئەشنەیدا ئەشنەیدا. ئەتو ڕات گرتیا. دێ فێری مەکە شێرە. ئەملم دا، ئەملم دا ئەمن. فێری مەکە نادیر ماوە چێوە. ئەوە ئەوە تەواو. سناپ تاوا دەبی، زوو بە سناپ تاوا دەبی. دەی دەی با گرور بێت. ئای ئای. شێرۆ ڕۆسە خۆ ڕۆسە خۆ، active بە، active بە. دەی. داوی. ئای ئۆ. نادەم لەلای. پشتە دەست، پشتە دەست. خۆش. ئەی داوەش بەزە زاو شێرە ڕاگری چ ڕوو دەدا؟ ئەرێ والله چاوەڕێی وەم دەکرد تعاملی نەبینێ. سەبر سەبر. ڕاگرت کاکە، ڕاگرت کاکە. لۆ دەترسی لۆ دەترسی کاکە گەمەی ناکەین تا ئەی ئەی ئای ماوێ ئەو ئای ماوێ کە ئەوە چیە برنجم لۆ بینە ئەوە چیە قسانە دەکەی ئەمانە کۆمیدیا سکە ئەو ناوە دەگۆڕم دەکەمە سکە والله کاکە بڕۆین با بڕۆین کاکە والله عزان لە کۆکانی مندار تاردیان بەمە کۆکانی گەمەیان پێ دەکەن ان شاء الله. سارم پێ چ بکەین؟ والله سواری ئەوە سواری سارێتی نا بەخوا ها؟ والله نا دە یەک جاری جاری سەگەڕام بە تەکسی دەمەنگۆ بڕۆ لەگە برای خۆم دەڕۆم با بڕۆ یاڵا با بڕۆ.